لەگەڵ نزیکبوونەوەی یادی 230 ساڵی شاری سلێمانی کۆمەڵەی هونەری میل لە هۆڵی تەواری ئەنگیشی بۆ هونەرمەندانی کەرکووک و سلێمانی ساز کرد. لانگەکەدا هونەرمەندان و ئامادەبووان و ڕای پیرۆزبەیی لە شاری سلێمانی خۆڕاگری شاری کەرکووکی شیان لە بەرامبەر تیرۆریستان بەرز نرخاند و دووپاتیان کردەوە. ئارامی کەرکووک، ئارامی بۆ سەرجەم کوردستان. بە بۆنی نزیکبوونەوەی 232 ساڵیادی بنیادنانی شاری سلێمانی چەند چالاکیەک ئەنجامدرا لە هۆڵی تەواری شاری سلێمانی کۆمەڵەی هونەری میلی بەو بۆنەیەوە ئاهەنگێکی بۆ هونەرمەندانی شارەکانی سلێمانی و کەرکووک ڕێخست. هونەرمەندان ئاماژە بۆ ئەوە دەکەن چۆن پێشمەرگەکانی کوردستان لە یەک سەنگەردا بەرگری لە خاک دەکەن. هاوکات هونەرمەندان و ڕۆشنبیرانی شارەکانی کەرکووک و سلێمانی لە سەرجەم بۆنەکاندا هاوهەڵوێستن. طبعا سلێمانی شارێکە هیچ فەرق و جیاوازی نییە و ئێمە هەمووی کوردە و بەخۆشی لە هەموو شارەکان ترش گۆرانی ئەڵێین. وەک زۆربەی هونەرمەند لە ڕۆژەڵاتەوە ناوانش بەشداریان کردە وەک ئێمە و چاو هەمویان ماچەکەم، چاو برا پێشمەرگەکانمانش ماچەکەم، من زۆر خۆشیان مەوێ بۆ پێشمەرگەکانی کوردستان و پێشمەرگەکانی کەرکووکە نێرم. سڵاو بۆ خۆڕاگری خەڵکی کەرکووکە نێرم. سڵاو بۆ ئەو کوڕە گەنج و گیان فیدایانان ئێرم کە دوو هەفتەیەک لەمەو پێش بە خوێنی خۆیان بە گیانی خۆیان ئاڵای ڕەشی داحشی تیرۆریستیان داگرت، بە خوێنی خۆیان بەرگریان لەو شارە جوانە کرد، لەو شارەی لەوەتی کورد هەیە بۆ کەرکووک و بۆ کوردستانە جەنگێ. ئاهەنگیەکە لە نێوان شاری کەرکووکی قودسی کوردستان و شاری ڕۆشنبیری سلێمانی ئەم هەم ئاهەنگیە ئەبێتە هۆی ئەوەی کە سەرجەم هونەرمەندان و ژەنیارە بەتواناکانمان لە ئاستێکی باشان و پەیوەندیمان هەمیشە لەگەڵ یەکە هەبووە. هاوڵاتیانی شاری سلێمانی وێڕای پیرۆزباییان بۆ دانیشتوانی شارەکەیان و پێشمەرگە قارەمانەکان هاوکات دانیشتوانی شاری کەرکووک بەرز دەنرخێنن کە لە ماوەی ڕابردوودا بەرگریان لە شارەکەیان کردووە. دەشڵێن ئارامی شاری کەرکووک ئارامیە بۆ سەرجەم کوردستان. چۆن پێشمەرگە کە لە سەنگەرەکانی بەرگریە کە خاکی کوردستانە پارێزێ لە شاری کەرکووکە و لە ناوچەکانی دەوروبەری شاری کەرکووکە، هەروەها لە شاری سلێمانیش زۆر بە خۆشحاڵیەوە. ئەگەر هەرچەنە ئێمەش نتوانین ئامادە بین شانمەشانی پێشمەرگە کە بەرگری لە خاکەمان بکەین، بەڵام خۆمان خۆشحاڵە زانی کە بە پێیشی کاری هونەری و تێکەڵاوبوون لەگە شارەکانی ترا ئێمە شانمەشانی پێشمەرگە خزمەتی و نیشتمانەکەمانەکەی. ئەم دوو شارە فعلەن دوو دەستەخوشی نەبڕاوی یەکترین کەلتورەکەی لە ڕاستیە دانیشتوانەکەی کە هەمیشە هەردوو شارەکە ئەوە پێشتر وای باسم کردایە ئەوەیە کە هەرچی شۆرشەکانی گەلەکەمان هەیە، هەرچی بزوتنەوەکانی گەلەکەمان هەیە لەم دەڤەرانەوە سەری هەڵداوە و شاری دەستەخوشی کەرکووکی هەمیشە هەم ئەهەنگی بووە لە سەرخستنی ئەو پرۆسە جوانانەی کە شاری سلێمانی ویستوێتی. شاری سلێمانی لە ساڵی 1874 لە سەردەستی پاشای بابان دروست کراوە. هەرچەند بەڵگا نامەیەکی فەرمی نییە، بەڵام بەشێک لە چاودێران باس لەوە دەکەن کە شاری سلێمانی لە 1511 دانەمەزراوە، بەڵکو لە 1114 ئەم شارە بنیاد نراوە. سەردەش عوسمان، کەناڵی ئاسمانی کەرکووک، سلێمانی.